بارگای یەکێتی نیشتیمانی کوردستانە لە کەرکووک شوێنی کۆبوونەوەی کەسی یەکەمی حزبە کوردیەکان بەڵام بە بێ پارتی دیموکراتی کوردستان هەر کۆبوونەوەیەکە ئەنجام دەدرێت لێرە بە بێەوەی کە هیچ بڕیارێکی تێدا بدرێت کۆتایی دێت یەکێتی لەو ڕاستیە تێگەیشتووە کە چارەسەری کێشەکان تەنها لای پارتیە هەر بۆیە داوای گفتوگۆی دووقۆڵی لەو حزبە دەکەن لەسەر پرسی کەرکووک یەکەم کۆبوونەوەی حیزبە کوردستانەکانیش کە پارتی دیموکرات کوردستان نوێنەرەکانیان لە قەرەنزی تای ئامادەبوون بڕارێکی وامان هەبوو کە لژنەیەک پێک بێنین بۆ مەسلەی ناوسەدا بڕندراوەکان ئەو شوێنە ئەو کورسیەی پارێزگار کە لە دوای ڕوخانی ڕژێمی سەدامەوە کوردی لەسەر ئەو کورسیە دانیشتووە ئێستا عەرەبێ بە سوتفە لەسەر کێشەی لەسەر کێشە و ملمانی و کێبڕچەی بێسوودی ئەو دوو حیزبە سەرەکیە ئەو پیاوە ئەو هەلەی قۆستۆتەوە بۆ ئامانجەکانی خۆی بەکاری دێنێ لە دوای ڕووداوەکانی شانزەی ئۆکتۆبەرەوە یەکجار هێزە سیاسیەکان بە پارتیشەوە کۆبوونەوە کە ئەویش لەسەر پێشنیاری ئەم حزبە بوو زۆرینەی ئەندامانی ئەنجومەن لیستی برایەتی لای یەکێتی نیشتیمانی و پارتی دیموکراتی کوردستانە واتە قووی تەفعیل یا قووی چارەسەرکردن ئەکەوێتە لای ئەو دوو حزبەوە بۆیە ئەم دوو حیزبە پێویستە ڕێبکەون و چارەسەر بدۆزنەوە لەسەر کەسێک ئەگەر یەکێتی بێ ئەگەر پارتی بێ داواکاری سەرجەم هێزەکان ئێستا بریتیە لە کۆتایی هێنانی حکمی سەربازی لە کەرکووک و دانانی پارێزگارێکی کورد بۆ شارەکە هەموو کۆبنەوانەی کە لە نێوان حزبە سیاسیەکاندا لە کەرکووک ئەنجامە درێت بەبێەوەی کە هیچ ئەنجامێکی بێت کۆتایی دێت چونکە ئەوەی کە سەی کۆتایی لە گۆڕینی واقعی کەرکووک دەکات پارتیە بەرپرسانی پارتیش بەڕوونی بە حزبەکانی دیکە وتووە کە تا حکمی سەربازی لەم شارە بێت ئێمە هیچ بڕیارێک نادەین و بەشداری هیچ کۆبوونەوەیەکش ناکەین سۆران کامەران کوردستان 24 کەرکووک